لە ڕۆژی جیهانی گۆچانی سپی کە ڕۆژێکی تایبەت بە کەسانی نابینایە، چەندین چالاکی بەڕێوەچوو. لە شاری سلێمانیش لە سەنتەری ڕۆشنایی بە ئامادەبوونی پارێزگاری سلێمانی و بەڕێوەبەری گشتی چاودێری و گەشەپێدانی کۆمەڵایەتی سلێمانی و ژمارەیەکی بەرفراوان لە نابینایان، مەراسیمێکی شایستە بۆ ئەو ڕۆژە سازکرا. بەپێی پێویست ئەو مافوانەی کەوا پێویستە لەسەر کۆمەڵگا و لەسەر حکومەت و لەسەر کەسایەتەکان، نەخێر ناتوانین بڵین 100%، بەڵام تا ڕادێکی باش، بە تایبەتی شاری سلێمانی کۆمەلگاکی ڕۆشنبیرە، بەدەم داواکاریەکان و تاوەکو بە تایبەتی پارێزگای سلێمانی و بەڕێوبەری گشتی کەمەندامان بەڕێز مامۆستا عمر و کۆمەڵێکی تر لە دامەزراوەکان و کردی تایبەت و هەندێک لە کەسایەتەکان هاوکارمانن لە دابینکردنی مافەکانمان، بەڵام بە شێوەیەکی گشتی بڵێن لە سیستەمی حکومڕانی نەخێر بەپێی پێویست نەبووە. سەرۆکی سەنتەری ڕۆشنایی دەڵێت، لە ئێستادا گۆچانێکی زیرەکیان بەرهەم هێناوە و بەردەوامیش هەوڵ دەدەن لە ڕێگەی خێرخوازان و حکومەتەوە پێداویستییەکانی نابینایان دابین بکەن. ئێمە ئەمڕۆ کە مەراسیم ساز دەکەین، یەکێ لەو کارانەی کە کردوومانە کە گۆچانی زیرەک و هەستیارمان دروست کردووە، بتوانین داهێنانی زیاتر بکەین و شتی زیاتر بۆ خزمەتی نابینایان دروست بکەین، کە ئەمانەش بە سپۆنسەری خێرخوازەکان، بە سپۆنسەری ئەو کەسایەتیانەی کە هەمیشە لە پشت کەمەندامانەوەن، هاوکارن بە کەمەندامان، ئەم کارانە ئەکرێ. بۆیە هەمیشە هەوڵەین کەوا ئێمە وەکو سەنتەری ڕۆشنایی هۆکار بین بۆ ئەوەی کەوا بێ جیاوازی خزمەتی نابینایان بکرێ و لە ڕۆژ و موناسەبە و بۆنەکانا بتوانین ئەو خواستانە جارێکی تر بخەینەوە بەر باس و حکومەت بێنینە سەر خەت بەوەی کە ئەو پرۆژە یاسایی کە لە پەرلەمانە لە ڕێی پەرلەمانەوە جارێکی تر ئاسانکاری بکرێ بۆ جێبەجێکردن و بخرێتە بواری جێبەجێکردنەوە. بەڕێوەبەری چاودێری و گەشەپێدانی کۆمەڵایەتیش باسی گرنگی ڕۆژی گۆچانی سپی بۆ بڵاوکردنەوەی مافەکانی نابینایان لەسەر حکومەت و کۆمەڵگە دەکات. گۆچانی سپی بۆنەیەکی جیهانییە، ساڵانە لەم بۆنەیە هەڵمەتێکی ئیعلامی و چالاکی دەست پێکا بۆ ئەوەی هاوڵاتیان و کۆمەڵگە گۆچانی سپی بناسنەوە، ئەو کەسانەی کە هەڵگری گۆچانی سپین بزانن ئەوە نابینایە. ئیتر بۆی ئەرکیان بەرامبەری جێبەجێ بکەن، هاوڵاتیان، پۆلیس، دەزگاکان، دامەزراوەکان، شۆفێرەکان، چونکە بەڕاستی هاوڵاتیانی نابینا پێویستیان بە هاوکاری دەوروبەر زۆرە، پێویستیان هێندێ جار بە دەستگرتن هەیە، بە یارمەتی هەیە، بە ئاگالێبوون هەیە. لە بنەمایە گۆچانی سپی ئەمەیە، یعنی نیشانەیەکە بۆ ئەوەی ئێمە نابینایانی پێ بناسینەوە، بێجگە لەوەی گۆچان بە تەبیعەتی خۆی ڕێگەش پیشانەدا بۆ نابینایان. لە ساڵی 1948 ەوە هەموو پانزەی تشرینی یەکەم لە ژێر ناوی گۆچانی سپی بە ڕۆژی جیهانی نابینایان دیاری کراوە. بیرۆکەی گۆچانی سپیش پاش ئەوە هات لە ساڵی 1921 جەیمس بیگزی وێنەگر کە نابینا بوو بۆ خۆپاراستن لە ڕووداوی هاتوچۆ و گەشتن بە شوێنی کارەکەی سوودی لە گۆچانی سپی دەبینی. بەو پێی بە ئاسانی دەبینرا. دواتر دوو توێژەری ئەمریکی یاسای گۆچانی سپیان نووسی و پانزەی تشرینی یەکەمیش بە ڕۆژی جیهانی گۆچانی سپی تایبەت بە نابینایان دیاری کرا. ڕاستی حەمە ئەمین، کەناڵی ئاسمانی پەیام، سلێمانی.